بە حقەت بێزی پێشمەرگا ئەرکێکی قورشی لاستۆیە، ئەرکی پاراستنی لەسەرێ جەبهەی هەیە، سەنگەری هەیە، وە ئەمڕۆ بەتایبەتی کە بەترسی شەڕی مەترسی داعش لە جێگای خۆیەتی لەبەرەوە هێزەکانی پێشمەرگای پێویستەکە لە سەربازگەکانیانە یا لە معسکەراتەکانیانە کە تەواجودیان هەیە بەگوێرەی ئەو بەرنامەی کە خۆیان بۆ خۆیانیان داناوە کەمتریش بکرێن و هیچ کێشەیەکیان توش نابێ. بەڵام لە هەمان کاتا ئەبێ هەندێک ئەجیزە و ببرێتە ناو ئەو معسکەرانەوە بۆ ئەوی کە بتوان ڕۆژانە یا لەو کاتانی کە پێویستەکە یا ئەو کەسانی کە ئەچن بە ئیجازە و ئەگەڕێنەوە پێش ئەوی بچنە ناو معسکەرەکە فحشیان بۆ بکرێ و بزانرێت ئایا شوپەی لێکرێ شوپەی لێ ناکرێت. لەبەرەوە بێ ئمە بگە لە ناو معسکەراتەکانە معسکەراتەکانی پێشمەرگە بە دوای ئەوە بگەڕێن، چونکە ناتوانرێت پێشمەرگە لە زروفێکی وا لە کاتێکی وا کە هەڕەشەیەک و مەترسیەک هەیە لەسەر ملەتەکەمان کە هیچی کەمتر نییە لە هەڕەشەی کۆرۆنا ئەبێ ئەرکی خۆی ببینێ. بەڵام پێویستەکە کە ئەو ئەجیزانە ئامادە بکرێت لە معسکەراتەکانیانە لە کاتی چوونیان بۆ ئیجازە یا گەڕانەوەیان یا لەمانەوەیان لە معسکەرەکانە هین کرێ. بەڵام هەندێک جێگا هەیە وەکو مەراکیزی تەدریبێ کە مەشقی پێشمەرگەی تیاکرێ ئەو شوێنانە ئێستاکە ڕاگیراوە و مەشقەکان هەموو بەگشتی ڕاگیراوە و مەشق ناکرێت لە مەرکز.